ئێڤران ئەو منداڵە کوردەی لە تەمەنێکی بچووکەوە بەهۆی جموجۆڵە لە ڕادەبەدەرەکانی ماڵەوەیان هەراسان دەکات، بۆیە دایک و باوکی بۆ هێورکردنەوەی منداڵەکەیان و چارەسەرێکی ڕیشەیی پەنا بۆ پزیشکەکان دەبەن، بێ ئاگا لەوەی ئێڤران نەخۆش نییە و هێزێکی سەرسوڕهێنەری تۆپی پێ لە ناخی ئێڤراندا حەشار دراوە. پزیشکەکان ڕێنموونی دایک و باوکی دەکەن ئێڤران بە جیهانی تۆپی پێ ببەخشن، کە بەمەش بە بەردێک دوو چۆلەکە دەکوژن، هەم چیتر لە دەست ئەم منداڵە وەڕەز نابن و هەمیش ئێڤران داهاتوویەکی پرشنگدار چاوەڕوانی دەکات. ئەمن باوکی ئێڤرانم، ئێڤران تەمەنی دوانزە ساڵە، پێشتر ڤیدیاکانی لە ئینستاگرام بڵاومان دەکرد، دوایی کاک محەممەد سەیری ڤیدیۆکانی ئێڤرانی کردبوو، ئیتر قسەمان لەگەڵ کاک محەممەد کرد، گوتی من حەز دەکەم تەمرینی بە ئێڤران بدەم، تەقریبەن نزیکەی پێنج مانگە کاک محەممەد تەمرینی دەدات، لە ئەو کاتەیەکی کاک محەممەدیش تەمرینی پێ دەدات، الحمدللە یانی تەمرینەکانی زۆر بە جوانی پێشتڕوە. دوای ئەوەی کی فرایبورگ ئەلمان داوای کرد ئێمە لەبەر مەکتەبی ئێڤران چون دڕۆشتە بۆ مەکتەب نەمانتوانی بڕۆنە لوێ ئەنجا گوتی ئەگەر بتوانن گەمە بۆی دانێن چەند گەمایکی بۆی دانێن ڤیدیۆ لێ بگرن بۆمان بنێرن ئێمەژی دەستی کاک محەممەد خۆش بێت ینی چەند گەمایکی بۆ ئێڤرانی دانا دوای ڤیدیۆکانمان هەناردە بۆ لوێ ئەوانژی ئۆکێیان دا ئۆکێیان دا کی گوتی ئێمە دەتوانین بێننە بۆ ئێرە چون دیار بوو ینی لاحبێکی باش تەکنیکیە ئینشاءاللە دوای ئەوەی کی مەکتەبی ئێڤران تاو بێت ئیمتحاناتی تاو بێت ئینشاءاللە دمانەوێ ببەن ئینشاءاللە بۆ ئەلمانیا چونکی بەڕاستی ینی ئەگەر ببینیژی ئێڤران ینی توانایەکی باش هەیە. ئێڤران، ئەو منداڵە تەمەن 12 ساڵەی بە جووڵەکانی سەرنجی هەمووانی بەلای خۆیدا ڕاکێشاوە و وەک خۆی دەیڵێت دەیەوێت هاوشێوەی سی ئاڕ سێڤن بجەنگێت لە پێناو دەستکەوتی تاکەکەسی و گشتیش، بۆ ئەمەش هەلێکی زێڕین لە دەرگای بەختی داوە و دەیەوێت لە فرایبۆرگ و لەسەر لاکێشە سەوزەکانی ئەڵمانیا تواناکانی بسەلمێنێت. ئەم ناوم ئێڤرانە تەمەنم 12 ساڵە لە تەمەنی حەفت ساڵیەوە دەستم بە تۆپانێ کرد هەستم دەکرد توانایەکم هەیە پێنج ساڵە توانای خۆم لە تۆپانێ بەتاڵ کردیە خەرجم کردیە دەستخۆشی لە کاک محەممەد دەکەم باشترین شێواز تەمرینی دایە بە من بە باشترین شێواز منی دەنێرێ ئەڵمانیای پێنج شەش گەمەمان دانا فرایبۆرگ تمشای ڤیدیۆکانی منی دەکرد دەیانگۆ با بێتە ئەڵمانیا با تێستیان بکەین. ئەم حەز دەکەم بمە لاعبێکی باش و چ ڕۆناڵدۆ پێنج باڵۆن دۆر بینم پێنج چامپیۆنز لیگی بەمەوە حەز دەکەم بە باشترین شێوەیە کە بمە و چ ڕۆناڵدۆی. لە هەرێمی کوردستان منداڵانێکی زۆر حەز و خولیایان بۆ وەرزش بە گشتی و تۆپی پێ بە تایبەت هەیە، بەڵام بوونەتە قوربانی بەڕێوەبردنێکی خراپی سێکتەری وەرزش، لەم نێوەندەشدا ئێڤران دەیەوێت ئەو گرێ کوێرەیە بکاتەوە و ئەزموونی گەیشتن بە ئاواتەکانی بۆ هاوزمانیانی بخاتەڕوو. ئێڤران منداڵێکی تەمەن 12 ساڵانە و لە تەمەنێکی بچووکەوە توانا و هێزێکی زۆری هەبووە، ئەو توانا و هێزەشی لە تۆپی پێدا خەرج کردووە، لە ئێستاشدا نیازی ئەوەی هەیە لە ئەوروپا درێژە بە یاریکردن بدا و لە داهاتوودا ببێتە یەکێک لە باشترین یاریزانەکانی جیهان. حوسێن محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.